بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. بابەتێکمان هەیە کە ڕووبەڕووی هەموو ئینسانێ بێتەوە کە پێی وترێ هەول المطلع. هەول المطلع، کەلیمەی هەول لە زمانی عەرەبیا بە شتێک ئەوترێ کە زۆر قورس و گران و ناڕەحەتیەکی زۆر گەورەی تیا بێ. مطلعیش یەعنی تۆ ئیلا ئیطلاعەکەی بەسەریا، یەعنی پێیەگەیت، ڕزگارت نابێ لێی. و ئەم هەول المطلعە عولەما فەرموون سێ قۆناغە و قورئانیش کە دیاری کردووە هەر بە خۆی سێ قۆناغی دیاری کردووە. قۆناغی یەکەمیان پێوترێ سەکەرات، قۆناغی دووەمیان پێوترێ حەلقوم کە قورئان ئاماژەی پێداوە، قۆناغی دووەمیان، قۆناغی سێیەمیشیان پێوترێ تەراقی. کۆتاییەکەی کوێیە؟ داغڵکردنی ئینسانە بۆ ناو قەبرەکەی. کۆتایەکەی ئەوەیە. سەرەتاکەی کامەیە؟ بریتە لە دەستپێکردنی پێشهاتەکانی مردن کە سەکەڕاتی مەوتی پێوترێ. عمری کوڕی خەتاب ئەی فەرموو لو أن لي طباق الأرض ذهبا لافتديت به من هول المطلع. ئەی فەرموو ئەگەر پڕ بە چینەکانی زەوی ئاڵتونم هەبووە هەر هەموویم ئەبەخشی بۆی ڕزگارم بێ لە هەولی مطلع. کێ واڵێ؟ عومەری کوڕی خەتاب ئەو وا فەرموو. ئیتر ئێمە بەم هەموو کۆم و کوڕیەوە، بەم هەموو تاوانەوە، ئەبێ حاڵمان چی بێ کاتێک کە ڕووبەڕووی ئەو هەولی مطلعە بینەوە؟ بەڕاستی هیچ کەسێک ڕزگاری نەبووە لەم هەول المطلعە، بە تایبەت قۆناغی یەکەمی پێغەمبەرانیش دووچاری بوونەتەوە کە سەکەڕاتی مەوتە. لە هەندێک ڕیوایەتە هاتووە کە ئێمە بۆ ئونس باسیەکەین، پرسیارەکە لە ئیبراهیم عەلەیه السلام دوا ئەوەی کە لە ڕۆح کێشان ڕزگاریە بێ و کۆتایی دێ وەفاتەکە، لە بەرزەخا پرسیاری لێکرێ ئیبراهیم تۆ پێشهاتەکانی مردنت چۆن تێپەڕان؟ ئەفەرمێ وا هەستمە کرد کە ئاژەڵێکم سەرم بڕاوە و پێسەکەم داماڵم، ئاوا هەستم پێکرد. پرسیارەکەن لە موسا عەلەیه السلام تۆ ئەو سەکەڕاتی مەوتەت چۆن تێپەڕان؟ ئەفەرمێ وا هەستمە کرد لەگەڵ ڕۆحما هەموو دەمارەکانیشم دەرەهاتن، ڕاکێشرا. پێغەمبەری خواش صلی الله علیه وسلم کە ئەکەوێتە سەکەڕاتی مەوتەوە واضحە کە چۆن بەسەری هاتووە، کە عایشە خاتوونی گێڕێتەوە لە بوخاری و مسلمە هاتووە، ئەفەرمێ کاتێک کە رسول الله صلی الله علیه وسلم کەوتە باوەشمە و پێشهاتەکانی مردن ڕووی تێکرد، ئەفەرمێ دەفرێک ئاوی دانابوو لە پاڵ خۆیان، زوو دەستەکانی یەکرد بەناویا و دەموچاوی خۆی پێ فێنکە کردەوە، ئەی فەرموو لا إله إلا الله، کەلیمەی تەوحیدی دووبارە کردەوە، چونکە لەو لەحزەیە کەلیمەی تەوحید کاریگەری هەیە لەسەر ئەو ئینسان، و لەو لەحزەیەشە ئەگەر ئینسان بۆی بێ و لەسەری بڕوا ئەوە بەڵگەی ئەوەیە کە لە دوا ئەوە ئیتر قورسایی کەمە بێتەوە تا هەر نامێنێ. بۆیە رسول الله صلی الله علیه وسلم خۆی فەرمێ من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة. ئەوەی دوا وتەی ئەلەو کاتە لا إله إلا الله بێچێتە بەهەشتەوە. جەسە باسیەکەین بۆ لەویایە تۆ دوا وتت لا إله إلا الله بێچێتە بەهەشتەوە. رسول الله صلی الله علیه وسلم کە خۆی وا ئەفەرمێ حتما خۆشی پێشەنگە بۆ هەموو کەسێ، بەڵێ لەویایە دوا وشەی لا إله إلا الله بوو، دووبارەیە کردەوە و ئینجا ئەیفەرموو إن للموت لسكرات، ئەیفەرموو بەڕاستی مردن سەکەراتی هەیە. سەکەرات کە سەرەتای هەولی موتەلیعە، یاخود ئەڵێ ئەتوانین بڵێین بۆ خۆی هەولێکی موتەلیعە لە قۆناغێکی تایبەتە کە قۆناغی سەرەتاییە، بریتییە لە دابڕانی زیهن و هۆشی ئینسان لە جەستەی. عولەما ئاوا فەرموون، فەرموون بریتییە لە غەشەیانێک، یعنی دابڕانێک لە نێوان زیهن و هۆشی ئینسانە لەگەڵ جەستەیە. بۆ دابڕێ لەیەک، بۆی ئینسانەکە دووچاری دووشت بێتەوە، ئازارێکی قورسی جەستەیی. کە ئازاری کێشانی ڕۆحەکەیەتی لەگەڵ حەسرەتێک بۆ ژیانی ڕابردووی کە بەسەری بردووە، چونکە هەموو شریتی ژیانی ڕابردووی لەو لەحزەیا دێتەوە پێش چاوی، بۆیە هۆشی دائەبڕێ لە جەستەی و لە هەمان کاتا هەردووکی ئەست پێکا. بۆیە حەسەنی بەسڕی فەرموو خۆتان بپارێزن لەوەی دوو شتیان تیا کۆ بێتەوە، السکرە والحسرە، یعنی ئەو دابڕانی هۆش و زهنە لە جەستە کە ئەویان ئازارە ئەوی کەشیان حەسرەتە، حەسرەتیش پەشیمانیە. پەشیمانی ئەو کاتەش جیاوازە لە پەشیمانەوی ئەوەی کە پەشیمانم بۆ ئەو خانووەم نەکڕی، بۆ ئەو باخەم نەکڕی، بۆ لەگەڵ کەس هەڵسوکەوتم کرد، بۆ ئەو ژنەم هێنا، بۆ ئەو ئەوە جیاوازە لەو پەشیمانی. پەشیمانی ئەو کاتە جیاوازە. پەشیمانی ئەو کاتە پڕ بە قوڕگی خۆت هاوارەکەی رب ارجعون لعلی اعمل صالحا فیما ترکت. ئەی پەروەردگار بمگێڕەرەوە. بەڵێن بێ ئیتر لەمەودوا بە تەحقیق و بە تەئکید من کرداری چاک بکەم لەو ژیانەیە کە پێمە بەخشیتەوە و لەوەیە کەوا بەجێ هێڵم. بەڵام اللە جل جلاله فەرمێ کلا انها کلمە هو قائلها، گەڕانەوە نییە لەو کاتێ. بۆیە حەسەن بۆ خۆی ڕەحمەتی خوای لێبێ فەرمێ چوو بۆ سەردانی نەخۆشێ. کە چووە سەردانی نەخۆشەکە لەوێ حاڵی نەخۆشەکەی بینی کە لە سەکەڕاتی مەوتایە خۆی پێ نەگیرا. رجع الى اهله باللون الذي بغیر اللون الذي ذهب به، گەڕایەوە بۆ ناو ژن و ماڵ و خێزانەکەی خۆی بە ڕەنگێکەوە کە ئەو ڕەنگە نەبوو پێوەی ڕۆشتە دەرەوە لەلایان. فەرمیان عەجایبیان لێ حەسەن ئاوا گۆڕا. فەرمیان نانیان دانا حەسەن هەر نەهاتە ناویان، بانگیان کرد وتیان الطعام یا ابا سعید، پێیان وت باوکی سعید وەرە نانەکە بخۆ ئەوە تەواو بوو نانەکەت تیا چوو. ئەفەرمێ فەرمووی یا اهلا علیکم بطعامکم وشرابکم، ئەی خانەوادەکەم بڕۆن نان و ئاوی خۆتان بخۆن، سوێن بەخوا لقد رأیت منظرا، سوێنە خوا بە اللە جل جلاله ئەفەرمێ دیمەنێکم دیوە ئێستا لا أزال أعمل له حتى ألقاه، من کاری بۆکەم تا ئەو ڕۆژەی پێیەگەم. کە ئەو دیمەنەش چییە؟ کۆبوونەوەی ئەو حەسرەیە و ئەو سەکرەیە کە هەموو کەسێ پێیەگا، ئەمەش حاڵی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم تیایە و بۆیە ڕۆشتم لەسەری. هەموو شریتی ئەعمالەکانی خۆتە بینیتەوە، چەند ذیکرت لەدەست داوە، چەند نوێژت لەدەست داوە، چەند قورئان خوێندنت لەدەست داوە، چەند کرداری خێرت لەدەست داوە، چەند دەرس و وتارت لەدەست داوە، چەند فەرمان بە چاکە و قەدەغەی خراپەت لەدەست داوە. چەند خوێندنەوە و دیراسەتکردنی شەریعەتێ لە دەست داوە. لەو لاشەوە چەنێ بەسەر بردووە لە گوێگرتن لە گۆرانییە، لە سەیرکردنی فلیمە، لە سەیرکردنی هەڵقە، لە واق وڕمان بە دیار بەرنامەی بەدڕەوشتەکان و لەشفرۆش و لەشهەڕانجەکانەوە. چەنت بەسەر داوە لە لەهو و لەعیب و گاڵتە و گەپ و یاری و فشقیاتە. چەنێ بە فیڕۆ داوە لە دڵداری و لە هاتن بۆ ئەم سەر و ئەو سەرە. چەنێ بە فیڕۆ داوە بە مەشغوڵ بوون بە شەهەواتەکانتانەوە. ئەمە هەموو یەتە پێش چاو. تر خۆت لەو حاڵەتەیە ئەڵێی من بەوەوە ئەڕۆم و ئەمەشم بە فیڕۆ داوە. ئەمە بۆ خۆی بارێکی زۆر زۆر گرانە بەسەر ئەو ئینسانەوە، بە شێوەیەک کە ئاوات بە یەک لەحظە ئەخوازێ. حتا فەرموودە هەیە ئەهلی بەهەشت لە بەهەشتیشە لا يتحسرون إلا على تسبيحة فاتهم في الدنيا، حەسرەت هەڵەکێشن بۆ یەک سبحان اللە کە لە دنیایا نەیان کردووە، کە ئەبینن سبحان اللە چی تیایە لە بەهەشتا بۆیان، ئەڵێن بۆ بەفیڕۆمان داوە هەموو سبحان اللە ئەو هەموو ذیکرە و هەموو عیبادەت. ئاوا حەسرەتی بۆ هەڵەکێشن لەناو بەهەشتیشان هێشتا ئەو حەسرەتیان هەیە بۆ لە دنیاە سبحان اللهیان زیاتر نەبوو، الحمدللهیان زیاتر نەبوو، استغفر اللهیان زیاتر نەبوو، عیباداتیان زیاتر نەبوو، بەگشتی بۆ ذیکر و ئەورادیان زیاتر نەبوو. جا بۆیە بەڕاستی ئەلەو لەحزەیەیە کە تۆ ئەوە فکرتە ئەگەر ئەهلی لا إله إلا الله نەبووبی بە جەستەشت و بە دەمیشت و بە دڵیشت بۆت نایە. ئەوەنە ئاسان نییە، ناگونجێ تۆ لەو لەحزەیە 200 زینا بێتە بەرچاوت و لا إله إلا الله بۆ بێ، دەیان شیرک و کوفر بێتە بەرچاوە کە کردوتە تۆ مێ بینیتەوە لا إله إلا الله بۆ بێ. بۆیە نایە بە ئاسانی بۆ خەڵک. وا نەزانی کە رسول الله صلی الله علیه و سلم فەرمووی ئاخر وشەت لا إله إلا الله بێت، تۆش لە بەشی تر بڵێ هەڵا جاوە چییە ئێستا ئەیڵێم لەویا بۆ نایە، لەویا ئاسان نییە هاتنی. چەند کەس لە ئەنێوانتان کە تەمەنتان هەبێ بە دیار کەسانێکەوە بوون لەو پەڕی نوێژ و عیبادەتی شابوون بۆیان نەهاتووە ڕۆشتوون، بۆ؟ لەبەرەوەی شیرکێکیان هەبووە، کوفرێکیان هەبووە. تاوانانێکی گەورەی بە هیلاکبەریان هەبووە لەسەریان کۆبووەتەوە لەو لەحزەیە ئەسڵەن لەبەر حەسرەت هەڵکێشان بۆ ئەو لەحزەی بگەڕێنەوە دنیا و قەرەبووی ئەوانە بکەنەوە هۆشیان لای لا اله الا الله هەر نەماوە. ئەسڵەن لەبەر ئەو ناڕەحەتیەی کە ئاوا دێتە بەردەمیان و دووچاری ئەبنەوە هۆشیان لەلای لا اله الا الله هەر نەماوە. بۆیە سەکەڕاتی مەوت ئاسان نییە. رسول الله صلی الله علیه وسلم بەردەوام وایە فەرمووە فەرمی دەموچاوی فێنکە کردە و ئەی فەرموو لا اله الا الله ان للموت سکرات. باشە خۆ رسول الله صلی الله علیه وسلم گوناحی نەبووە، خوا لێی خۆش بووە. ئەبێ سەکەڕاتی مەوت بۆ ئەو چی بوو بێ لەو لەحزەیە چی دی بوو؟ هەندێک لە زانایان ئەفەرموون ئەمە بەڵایەکە پەیوەندی بە دنیاوە هەیە، اللە جل جلالە بەڵای پێغەمبەرانی قورستر داناوە لە خەڵکی ئاسایی کە ئەفەرمێ ئینسانەکان بەقەدەر ئیمانیان تاقیەکرێنەوە، یەکەم کەس أشد الناس بلاء کێ؟ الأنبياء ثم الأمثل فالأمثل. بۆیە ئاساییە ئەو سەکەڕاتی مەوت وەکو بەڵایەکی دنیا زۆر قورس بووبێ لەسەری. هەندێکی تر فەرموویانە کە ئەمە ڕاستترین قسەیە بۆی، فەرموویانە لەگەڵ ئەوەیە بۆیە ئەو سەکەڕاتەش ڕووی تێکردووە بۆ ئەوەی ببێتە هۆشداری بۆ شوێنکەوتوەکانی، بڵێ ئەوە پێغەمبەرەکەتانە ڕووی تێکردووە ئێوە چی دێتە بەردەمتان، چۆن خۆتان لێ دەربازەکەن ئەگەر کردارتان نەبێت. هەندێکی تر فەرموویانە رسول اللە صلی اللە علیە وسلم ئوممەتەکەی پیشان دراوە کە چی لێیە و چۆن پەرپەرت ئەبێ و چۆن دووچاری بەڵا و موسیبەت و ناڕەحەتیەکان ئەبێتەوە، رسول اللە صلی اللە علیە وسلم لەو کاتەیە پێی ناخۆش بوو، ئازیەتی ڕۆحی داوە ئەو بابەتە، ئازیەتی دڵ و دەروونی داوە، بۆیە وای فەرمووە. ئاخر کەلیمەی پەنجە بەرزەکاتەوە فەرمێ فی الرفیق الاعلی، لای اللە جل جلالە رفیق اعلی. بۆیە کاتێک باسی ئەڕواحی ئینسانەکان ئەکرێ لە کوێیە دوای مردنیان، زانایان پۆلێن ئەکەن، ئەڵێن ئەڕواحی ئەنبیا لای اللە جل جلالە، ئەڕواحی شەهیدەکان لە جیقڵدانەی تەیرەکان لە ژێر عەرشە، ئەڕواحی ساڵحینی ئیمانداران لە شوێنێکی کەن لە بەرزەخا دەرگای بەهەشتیان بۆ کراوەتەوە و لە خۆشی و کامەرانی بەهەشتیان بۆیە، ئەڕواحی موشریکین و کوفاریش ئەفەرموون لە اسفل السافلین لە ژێر زەویە سجین ئەلەوێ ئاو پۆلێنی ئەڕواحەکان ئەکەن. رسول الله صلی الله علیه وسلم بۆ خۆی فەرموو چی؟ فەرموو فی الرفیق الاعلی. عائشە خاتوون ئەفەرموێ دەستی شل بوو گیانی دەرچوو. ئەوە ئاخر قسەی بوو. ئەشفەرمێ چی دواوە؟ کە ئەو ناڕەحەتی مردنەم لەسەر رسول الله دی صلی الله علیه وسلم، ناڕەحەتی مردنم لەسەر هەموو کەسێکی تر بەلاوە ئاسان بوو. ئەموت بۆ ئەویش نەیچێژێ رسول اللە صلی اللە علیە وسلم چێشتی. کێ هەیە ڕزگاری بێ لەوە؟ کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خۆی وەصفی حاڵەتە جەستەییەکەش یەکە کە ئەفەرمێ ڕۆحی ئینسان کە ئەکێشرێ ئەگەر خراپەکار بێ مەلایکەکان دێنە سەری پێڵێن چی؟ ئەی نەفسە پیسەکە، ئەی نەفسە قێزەونەکە، وەرە دەرەوە لەو جەستە پیسەیە کە پڕت کردبوو لە پیسی، بە لێدان لە تەنیشتەکانی و لە پاش و پێشی تا دەری ئەکەن. ئەفەرمێ کە دەری ئەکەن چۆنیەتی دەرکردنەکەی بەم شێوەیە، دڕکی سەعدان، دڕکی سەعدان کە لە خوری مەڕ ئەپێچرێ چێتە ناوی ئاڵۆسکێ، ناتوانی تۆ دڕکە دەربێنی و موو لەگەڵ خۆی نەهێنێ. ئیلا بەقەدەر ددانەکانی خۆی موو لەگەڵ خۆی ئەهێنێ ئەفەرمێ جا ئەگەر تەڕیشی کەی زیاتر ئەهێنێ ناڕەحەتتریش دەردێت چونکە موو کە تەڕ کرا کرژ ئەبێتەوە ئەفەرمێ وەک ئەوە وایە ئەو دڕکە لەناو ئەو مووەیە دەرکەی چۆن کە دەریەکەی بەقەدەر ددانەکانی خۆی مووی لەگەڵ خۆی هێنا ئاوا عەسەب و دەمار لە لەشی ئەو ئینسانەیە لەگەڵ خۆی هێنێت دەرەوە باشە ئا ئەوە هەولی موتەلیعە یاخود سەکەڕاتی مەوتە کە اللە جل جلالە ئەفەرمێ، وجاءت سکرة الموت بالحق ذلک ما کنت منه تحید، ئەفەرمێ سەکەڕاتی مردن حەقە و دێتە پێش هەر هەمووتان هەرچەندە ئێوە لێی هەڵبێن. چۆن لێی هەڵدێی؟ ئینسان چۆن هەڵدێ لە سەکەڕاتی مەوت؟ خۆ بە جەستەی ناتوانێ. توانین ڕاکەی لە مردن؟ أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم. بڕۆ ناو بروجی مشەیەدە. بروجی مشەیەدە دوو تایبەتمەندی تیایە. بورجە بەرزە، کەس پێی ناگا. مشەیەدیشە تون و تۆڵە، کەس ناتوانێ داخڵی بێ ئەگەر پێشی بگا. دەی تۆ لەوێ مردنیە بۆت. کە ئەوە بۆ کەس ڕووی نەداوە. هەی بێ بورجێکی وا مشەیەد. و تۆ چەندە ڕاکەی لێی ئەو ملاقیکم. ملاقیکم ئەزانی چی؟ یانی بەدواتەوە نییە، لە پێشتە. تۆ هەتا ڕاکەی بۆ لای ئەو ڕاکەی. بۆیە ڕەبیعی کوڕی خوثەیم لێ ئەپرسن چۆن ڕۆژە کردەوە؟ ئەفەرمێ یەکەمین شت خواردنم خوارد، نانی بەیانیم خوارد. زانیم بەشێ لە تەمەنم کەم بوویە، چونکە ڕەسوڵ اللە صلی اللە علیە و سلم فەرمووی چی؟ لن تموت نفس حتی تستوفی رزقها. تا ڕزقەکەی تەواو نەکا نامرێ، کە بەشێک لە ڕزقەکەت خوارد یەعنی بەشێک لە تەمەنێ ڕۆی، نزیکتر بوویتەوە لە مردن. ئاوا تەماشا کرد. جا ئەفەرمێ ئەو ئینسانە کە لەو لەحزەیایە ئەو ڕۆحەی بەو شێوە دەرەچێ پێشهاتی مردنە بە حەق پێگا هەرچەنە بیەوێ لێی ڕاکا ذلك ما كنت منه تحید یعنی ئەویز ڕاکەی لێی دەربازی بێ لێی ئینسان چۆن هەوڵا دەربازی بێ لە مردن بەچی بە فکری لەبیر خۆی یەباتەوە هەر هەوڵەدا لە بیری خۆی باتەوە هەر هەوڵەدا لە بیری خۆی باتەوە هەر تەمەنی بە خۆیە، هەر ئەمەنی ئەمانی بە خۆیە، ئەمێنم، ئەوە هەیە و ئەمەش ئەکەم، ئەگەم بەوەش، ئەگەم بەوەش. ناشزانی. زۆر کەس هەبووە شەوان دەیان هیوا و ئاوات لە مێشکیا بووە بەیانی پێی بگا، هەر لەویایە لەحزەیەکی تری نەبردووە، بەجێی هێشتووە ژیان. ملاقیکم لە پێشتە، لە پێش هەموو ئەو هیوا و ئاوات و تەمەنیاتەوەیە کە هەتە، پێی ناگەی. بۆیە با لەو کەسانە نەبی وغرتکم الامانی وغرکم باللە الغرور فلا یغرنکم الحیاة الدنیا. جا بۆیە ئینسان ئاگاداری ئەم حاڵەتە بێ دێتە پێشی. ئەوە رسول اللە صلی اللە علیە وسلم ئازیزترینی ئینسانەکان هاتۆتە پێشی. علقمە فەرمێ چوین بۆ لای عەبدوڵای کوڕی عومەر، حەدیثەکە لە صحیحی مسلم و لە غەیری ئەویشا هاتووە، بەس باشترین ڕیوایەتی کە بە موفەسەری هاتووە لە لایەن عائیشە خاتوون و ئیمامی ئەجوڕی لە شەریعە ئەیگێڕێتەوە. ئەفەرمێ چووم بۆ لای عەبدوڵڵای کوڕی مەسعود داوای ئامۆژگاریمان لێ کرد. فەرمی من احب لقاء الله احب الله لقاءه ومن كره لقاء الله كره الله لقاءه. هەر کەسێ پێی خۆش بێ بگاتەوە بە اللە جل جلاله، اللە جل جلاله پێی خۆشە پێی بگاتەوە. هەر کەسێکیش پێی ناخۆش بێ بگاتەوە بە اللە جل جلاله، اللە جل جلاله ڕقی لێ و پێی ناخۆشە پێی بگاتەوە. عەلقەمە هەڵەسێ لەگەڵ هاوەڵەکانی دێنەوە بۆ لای عائیشە خاتوونە، فەرموونی ابن مسعود حەدیثێکی پێوتین زۆر بێتاقەتی کردین. وتی چی پێوتون؟ عائیشە خاتوون فەرمووی چی پێوتون ڕەزا ڕەحمەتی خوایان لێ بێ؟ وتی پێوتوین هەر کەسێ حەز کا بگا بە لیقای اللە، اللە جل جلاله حەزی بە لیقای ئەوە، هەر کەسێ پێی ناخۆش بێ اللە جل جلاله ڕقی لە لیقای ئەوە. باشە کێ لە ئێمە هەیە ڕقی لە مردن نەبێ؟ یعنی ئێستا تۆ ئەگەر ڕاستکەی لەگەڵ ئەڵڵا و حەزت بە لیقائی بێ بێ حەزکەی ئێستا بمری. حەدیثەکە تەفسیرەکەی وانییە، تەفسیرەکەی وانییە، زۆر کەس وا لێی تێگا. سە عایشە خاتون خۆی تەفسیرەکە بۆمان زۆر بە جوانی کە لە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەیگێڕێتەوە تەفسیرەکەی. و ئەگەر تۆ ئێستا حەزت لە مردن نییە کەواتە خواش ڕقی لە تۆیە، حەزی بە لیقائی تۆ نییە. زۆر کەس وا لێ تێگەشتووە لە خەڵکێکیش کە بە حساب ئەهلی عیلم و ئەهلی تەوحید و بابەتانێ بەزەر وا لێ تێگەشتووە، بەس خۆی وا نییە ماناکەی. عائشە خاتوونە فەرمێ چی؟ رحم اللە ابن ام عبد، فێ ڕەحمەتی اللە لە ابن ام عبد بێ. دایکی عەبدوڵای کوڕی مەسعود پێ وترا ام عبد. عەبدوڵای کوڕی مەسعود کوڕی بوو، فەرمی ڕەحمەتی اللە لەو بێ. لقد اخبرکم بجزء من الحدیث وترک البقیە. هەندێک لە فەرموودەکەی پێ وتوون، هەندێکی زۆری لێ واز لێ هێناوە. مەبەستی خۆشویستنی مردن نییە، ئەگەر تۆ مردنت خۆش بوێ ئەنجا ئەوە لیقای اللە پێ خۆشە و خواش لیقائی تۆی پێ خۆشە، مەبەستی ئەوە نییە. فەرمووی ئینسانی ئیماندار کاتێک مودەتێکی ئەمێنێ بۆ مردن اللە جل جلاله قەرینە باشەکەی زاڵەکە بەسەریا، ئینسانی چاک ڕێبەریەکا بۆ خەیر، حتی یموت علی خیر احاینه، ڕێبەریەکا بۆ خێر، چاکە ئەکا، چاکە ئەکا، چاکە ئەکا تا ئەگاتە سەرەمەرگ، لە سەرەمەرگا لە باشترین چاکەکانیایەتی کە ئەنجامیەدا ئەلەو کاتە. رسول الله صلی الله علیه و سلم فەرمێ چی؟ ان الله اذا احب عبدا عسله، ئەگەر خوای پەروەردگار عەبدێکی خۆش بوێ شیرینی ئەکا وەکو ئەنگوین. قیل کیف یعسله، چۆن شیرینی ئەکا وەکو ئەنگوین؟ فەرمووی یوفقه للعمل الخیر حتی یتوفاه علیه، تەوفیقی ئەدا بۆ کردارە چاکان تا لەسەری ئەیگێڕێتەوە. ئەوە پێ وترێ چی؟ پێ وترێ حسن الخاتمە، کە پێش چییە؟ پێش سەکەڕاتی مەوت. حسن الخاتمە و پێش سەکەڕاتی مەوت. لەم لەحزەیە فەرمێ کە ئەمەی تر لەحزەی چییە؟ لەحزەی حەلقومە کە ڕۆح ئەگاتە حەلقوم. ئینسانی ئیماندار ئەکەوێتە سەر باشترین کارە چاکەکانی. ئەفەرمێ لەو دەقەیە مەلایکەی ڕەحمەت دائەبەزێتە سەری کە اللە جل جلالە باسی کردووە. ان الذین قالوا ربنا اللە ثم استقاموا تتنزل علیهم الملائکە الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي کنتم توعدون. مەلائیکەی ڕەحمەت دابەزێتە سەری مژدەی پێ ئەدا بەوەی کە نەترسێ بۆ ئەو دەرەنجامەی و ئەو پێشهاتەی بەرەو ڕووی ئەڕوا، خەفەت نەخوا لەوەی کە بەجێیەڵێ و مژدەشی پێ ئەدا کە ئەو ئەچێتە بەهەشتەوە و مژدەشی پێ ئەدا کە ئەو پشتیوان و سەرخەر و دۆست و یار و یاوەریەتی لە دنیا و لە قیامەتیشا، لە دنیا لە کارە چاکانە لەگەڵی بوو، نحن اولیاءکم فی الحیاة الدنیا و فی الآخرە، ئێستاش لەمەودواش لەگەڵتان بەجێت ناهێڵین. ئەم عەبدە ئەفەرمێ کە لێرەیە عایشە خاتوون ئەفەرمێ ئەو هەموو ناز و نیعمەت و خۆشی و پێشوازیە گەرمەی مەلایکە ئەبینێ کە لێی ئەکرێ و کە رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ مەلایکەکان ئەڵێن ئەی ڕۆحە پاکەکە کە ئەو جەستە پاکەوت ئاوەدان کردبووە وەرە دەرەوە بۆچی بۆ پەروەردگارێک کە لێو ڕازیە الى روح و ریحان و رب غیر غضبان وەرە دەرەوە بۆ ناز و نیعمەت و خۆشی و چێژی تر تۆ لە مەشەقەتی دنیا ڕزگارتە بێ بۆیە ئەمە مستەریحە ئاسوودە بووە رسول الله صلی الله علیه و سلم یا مستریح یا مستراح منه یا خەڵک لێ ئاسوودە بێ ئەفەرمێت لەو لەحزەیە کە ئەو هەموو ناز و نیعمەت و خۆشیە بینێ ئەحب لقاء الله ئیتر حەزی بە لقای الله ئەلە لەحزە ئەفەرمێ و ئەحب الله لقاءه اللهش حەزی بە لقاءەکەی ئەوە کەواتە بەڵگەی ئەوەی کە تۆ حەزت بە لیقائی اللە یە چییە؟ خۆشویستنی مردن نییە، بەڵکو چییە؟ کارکردنی خەیرە تا لەسەری ئەڕۆی، تا ئەو مەلایکانە دێن، ئەوە بەڵگەی ئەوەیە. تۆ گەر ڕاستەکەی لیقائی اللە ت پێ خۆشە، کاری خەیر بکە حەتا ئەگەیتەوە بە اللە، لە خەیرا بژی و لە خەیرا هەستە و دابنیشە، لە خەیرا بڵێ، لە خەیرا بیر بکەرەوە، لە خەیرا فکر کەرەوە، هەموو شتێک با خەیر. بۆ ئەوەی لەم هەول المطلعە چی بۆ بێ لا اله الا اللە بۆ دێ کە مەلائیکە هاتەوە مژدەی بۆ دا پێدا چۆن لا اله الا اللە پێ نادرێ لەو مەرحەلەیە کە ڕۆحی دەرەکەن لا اله الا اللە پێ دەدرێ و رسول الله صلی الله علیه و سلم فەرمێ شوێنی خۆی ئەبینێ و خەندە ئەکا و ڕۆحی دەرەچێ. عەبدوڵڵای کوڕی موبارەک ئەفەرمێ لەو لەحزەیە چی وت؟ وتی لمثل هذا فليعمل العاملون. لەو لەحزە جا عەبدوڵڵای کوڕی موبارەک لە جیهادا وێنەی نەبووە. یەک جیهاد نەبووە لە سەردەمی خۆیان ئەیکا، یەک جیهاد نەبووە لە سەردەمی خۆیان ئەیکا و لە ئازایەتیشا جگە جیهادەکە وێنەی نەبووە. ڕەفیقەکانی گێڕنەوە ئەڵێ لە هەموو غەزایەکە خۆی لە ئێمە ونەکرد، دەموچاویە پێچا، بە تەنیا دڕیەدا بەناو لەشکری بەرامبەراوە هاتەوە. عولەمای ئەوسا وابوون، وەکو ئێستا نەبوون ئەوەی ئاوا و دابنیشێ بخوا و بخەوێ ریوایەتی دەعوەت بێ و ئامادە نەبێ دوو کەلیمەی خێریش بۆ خەڵک بڵێ. ئاوا نەبوون. عەبدوڵای کوڕی مبارەک ئاوا بوو. حەتا یەکێ لە هاوەڵەکانی فەرمێ لە شەڕێکە لە بەرامبەر ڕۆمەکانە عیلجێکی ئەوان هاتە دەرەوە، عیلج ئەو سوارچاکەکانیانە خۆیان پێڵێن فرسان، فرسانی مەعبەدوانەشیان پێڵێن. ئەفەرمێ هاتە دەرەوە مسلمانێ بۆی دەرچوو ئەوی کوشت، دانیشکە بۆی دەرچوو ئەوی کوشت. ئەفەرمێ دەموچاوی خۆی هەڵپێچا بوو عەبدوڵای کوڕی مبارەک کەس نەیناسیەوە. بۆی دەرچوو کوشتی. دانەیەکی بۆ دەرچوو کوشتی تا حەو دانەی کوشت دەفەرمێ بۆی دەرچوو دوایش خۆی تەنیا پەلاماری لەشکرەکەی دا. ئەفەرمێ کە هاتەوە دوای کەوتم و دەماخکەیم لا جا زانیم عەبدوڵای کوڕی مبارەکە سوێندی دام وتی بە کەس ناڵێی کە ئەوە منم ئاوا شەڕەکەم. لە جیهادیشا کە ئەوەندە ئازا بووە شاردوێتیەوە. ئەمە ئەلەویایە عەمەلەکانی خۆی ئەبینێتەوە، شریتی ئەعمالی خۆی، ئەو جیهادەی ئەبینێ و ئەو کتێبانەی کە ئێستا ئێمە شەرحی ئەکەین، کتێبی زوهدی عەبدوڵڵای کوڕی موبارک کە 200 بابە، من نزیکی 100 بابیم شەرح کردووە، 85 بابێکیم شەرح کردووە. یەعنی ئەلەویایە ئەم شتانەی دێتەوە خەیاڵ کە چی کردووە، کە لە عیبادەتا چۆن بووە، لە زوهدا چۆن بووە، لە تەوحیدا چۆن بووە، لە جیهادا چۆن بووە، لە گەیاندنی عیلما چۆن بووە. ئێ ئەفەرمێ لمثل هذا فلیعمل العاملون. ئەو شەو ڕۆحی دەرەچێت ئەو مطلعەکەیەوە بەس چی ئەمێنێتەوە ئازاری ڕۆح کێشانەکە ئەویش ئەبێتە کەفارەتی ئەو تاوانانەی کە کردوێتی و ڕۆح ئەگەر لە ئەبرار بێ مەلایکە بە عەذابەوە دەری ناکە بە نەسی فەرموودەی رسول الله صلی الله علیه وسلم فەرمێ ئەوەندە کێشانی ئەو ڕۆحەی لەسەر ئاسانەکە وەکو دڵۆپێک ئاو لە سوراحیەک کە تیایامێنێتەوە لاری کەیتەوە بێتە خوارەوە بە ئاسانی دێتە خوارەوە. بۆیە ئەوە فەرمێ لمثل هذا فليعمل العاملون هۆشی لای خۆیەتی ئەو ئایەتە ئەخوێنێتەوە. بۆیە ابن تەیمیە ئاخر ئایەتی چی بوو؟ ان المتقین فی جنات ونهر فی مقعد صدق عند ملک مقتدر. لەبەر چی ئەو ئایەتەی خوێنەوە؟ یانی کە سەیری ئایەتەکانەکەی کە ئەو عولەمایانە ئاخر ئایەتیان بوو ئاخر کەلیمەیان بوو وتویانە وەکو عەبدوڵڵای کوڕی مبارەک پەیوەندی بە چیەوە بوو؟ کردارەکانی. ئیبن تەیمیە پەیوەندی چیەوە بە چیەوە هەیە؟ ڕاستگۆییەکەی و دین نەفرۆشتنەکەی لەگەڵ اللە لەگەڵ عەبدەکانی اللەش بۆیە صادق بوو لە مەقعەدی صدقایە ئەوە ئاوا دێتەوە ئێمە وا حسابیەکەین لەبەرەوەی ئەوەمان لێ دیوە ئیگنا لای اللە جل جلاله نازانین ئێمە لای خۆمان وا حسابیکەین ئێمە نحسبه كذلك ولا نزكي على الله احدا وەکو چۆن لە فەرموودەکانە ئەمرمان پێکراوە بۆیە بەڕاستی ئا ئەم کاتە حەزی لە لقای اللە و اللە جل جلاله لقای ئەوی پێخۆشە ئەفەرمێ وە ئەوی تریش کە خراپەکارە باشە قەرینە کافرەکەی و قەرینە شەیتانەکەی زاڵە بێ بەسەریا لا يزال يأمر به بالشر فەرمانی پێکا بەشەڕ بەخراپە بەخراپە حتى يموت على شر أحايمه هەتا وەکو مردنی خەی پێگرێ ئەو لەسەر چییە؟ لەسەر زینایە، لەسەر مەشروبە، لەسەر ڕیباخواریە، لەسەر کوفرە، لەسەر شیرکە، لەسەر زوڵمە، لەسەر کۆیلایەتیە، لەسەر جاشایەتیە، لەسەر خۆفرۆشیە، لەسەر طغیانە، لەسەر ئەو شتانەیە. ئا پێشی پێگرێ مردن. ئینجا لەو دەقەیە چی دێ بۆی؟ مەلایکی عەذاب دێ بۆی. ولو ترى إذ الظالمون في غمرات الموت. الله جل جلاله باسیەکە. ئەی محمد صلی اللە علیە وسلم زۆر عەجیبە گەر بێت و تۆ ئەم کافر و موشریک و ظالم و فاجر و فاسق و مونافیقانە ببینی لە سەرەمەرگا چییە والملائکة باسطو أیدیهم یضربون وجوههم وأدبارهم لە ئایەتەکەی ئەنفالا لەمەی ئەنعاما فەرمێ باسطو أیدیهم أخرجوا أنفسکم اليوم هەر ئەمڕۆ تجزون عذاب الهون هەر ئەمڕۆ ئێوە سزا ئەخۆن ئیتر ئەم ڕۆحکێشانەکەی بەم شێوە دەست پێکە لێ ئەدرێ و بەردەوامیش ڕاکێشرێ بەو شێوەیە چۆنەوە دڕکە لەو با بڵین خوریایە دەرەکەی ڕاکێشرێ ڕاکێشرێ دەمار بە دەمار لەگەڵ خۆیان هێنێ باشە پێش یوترێت تۆ هەر ئەمڕۆ بۆ سزایەکی زۆر قورسە ڕۆی جا علەما فەرمونون هەر ئەمڕۆ یعنی هەر کە لەم ژیانە دەرچی تۆ شتە ژیانی بەرزەخەوە چی هەیە سزا هەیە ئاەتەکە ئاڵێ هەر ئەمڕۆ هەر ئەمڕۆ نەخراویتەتە قەبرەوە هەر ئەمڕۆ سزات هەیە لە قەبرەکەتا ئەوە ئایەتی قورئانە عەذابی قەبرە سەلمێنێ بە ئایەت ئەوە ئینکاری بکا کافرە بێت ئایەتەکەی پێشوش نەعیمی قەبرە سەلمێنێ هەر ئەو دەقە ئەو ئینکاری بکا کافرە بە ئینکاری و ئایەتانی کردووە ئایەتی تریش زۆرە لەسەر ئەو بابەتە ئە بەو شێوە ڕۆحی دەرەکەن بەو ناڕەحەتیە بەو لێدانە بە مژدەی جەهەنەم هەتاوەکو دەریەکەن، ئەمیش لەو دەقەیە کە ئەبینێ چی بۆ ئامادە کراوە لە سزا و لە ناڕەحەتی و لە ئەهوال کە ئەیبینێ ئەفەرمێ لەو دەقەیە کەریه لقاء اللە حەزی بە لقاء اللە نیە وحینئذ کەریه اللە لقاءه بە تەفسیری حەدیثەکەی ئەلەو کاتەشا اللە جل جلاله حەزی بە لقای ئەو نیە. کافرێک و موشریکێک لەسەر کوفر و شیرک و طغیان و نیفاق و فیسق و فجور و ظلمی بەردەوامە تا ئەگاتە سەرەمەرگ، ئەمە ئەو کەسەیە کە حەزی لە لقای اللە نیە و اللە جل جلاله لقای ئەوی ناوێت. باشە چۆن ئەم حەزی لە لقای اللە چۆن ئەو حەزی لە نیە؟ ڕۆحی ئەم کە کێشرا بەرزە بێتەوە ڕسول الله صلی الله علیه و سلم فەرمێتی لا تفتح لهم ابواب السماء تطرح طرحة الى جسده کتابەکەی لە کوێ بنووسن؟ لە سجینە. دەرگای ئاسمانی بۆ ناکرێتەوە. ئەمە تا سەرەکەوێ مەلایکە ئەو ڕۆحە بۆگەنە کێ، ئەو ڕۆحە پیسە کێ، ئەو ڕۆحە قێزەونە کێ. دەرگای ئاسمانی بۆ ناکرێتەوە فڕێ دەێتەوە ناو جەستەکەی و لە سجینە ئەنووسرێ و دەرگای جەهەنەمی بۆ کرێتەوە. ئەوی کەش دەرگای ئاسمانی بۆ ئەکرێتەوە فەرمێ تا گاتە علیین. ئەوە فەرقەکەیەتی. ئەوە محەبەتی لقای اللە دگەێنێ بە علیین و کەڕەهەتی لقای اللە دگەێنێ بە کوێ؟ ئەسفەلە سافلین. ئەو جیاوازیەکەیەتی. ئە بەو شێوە لە مەرحەلەی سەکەراتەوە دێتە کوێ؟ دێتە مەرحەلەی حەلقوم. جا کە لە پەنجەکانەوە کێشرێی تر ئەو ئینسانە لە قاچەکەوێ دوای خواردنی نامێنێ کە دێتێری دوایی هەناسەی نامێنێ لای خۆمان ئەڵێن هەر مێشکی شەکا چیۆمانە جاری وە هەیە ئەو مەرحەلانە هەر یەکەیان لە هەزەیەکە یەک سانیە جاری وا هەیە هەر ئەو مەرحەلانەش هەر یەکەیان دە ساڵە دە ساڵ کابرا کە دە ساڵە لە غەیبوبەیە لەوەیە ئەوە لەو مەرحەلەیە هێشتا لە بینی سەکەڕات و تەراقیە باشە لە بینی سەکەڕات و حلقومە تا گاتە تەراقی و تا دەرەچ دەرەچێ الله جل جلاله بە پێی ویستی خۆی بۆی درێژەکاتەوە بۆی کورتەکاتەوە و ئەم قۆناغانە کە تەواو بوو ئەنجا داغڵ کردن بۆ ناو قەبر دێ دوای شۆردن و کفن و دفن کردن. لەوێوە مەرحەلەی تازە دەست پێ ئەکا کە پرسیارەکانی گۆڕە و و ئەوەی بتوانێ جوابی باتەوە لە بەرزەخا بۆ خۆی لە ناز و نیعمەتا ئەبێ تا ڕۆژی قیامەت و ئەوەشی نەتوانێ کە ئەوە لە کاتی ترا باسمان کردووە جوابی باتەوە بۆ خۆی. لە ناڕەحەتیا بێ و لە سزایا بێ هەتاوەکو ڕۆژی قیامەت. بەڵام دیقەتی ئایەتەکە بەن، وجاءت سکرة الموت بالحق ذلک ما کنت منه تحید، تا کوێ؟ فبصرک الیوم حدید فکشفنا عنک غطاءک فبصرک الیوم حدید. یەعنی لەو کاتەیا تۆ بۆ ئەوەی ئەو پەڕی کردارەکانی خۆت ببینی و ئەو پەڕی دەرئەنجامەکانیشی ببینی هیچ غیتائێک لە بەینی تۆ و ئەو بینینانەیان نامێنێ بە وازحی هەیبینی یەقینەن ئەزانی ئەچیتە کوێ و شایستەی کوێی چاویشی تەواو توندە ئەزانی هیچ زوڵمێکی لێ نەکراوە هەمووی بە حیساب و کتاب لەگەڵ دانراوە بۆ دانراوە جا بۆیە بەڕاستی ئەم حاڵەتانە ئینسان خۆی بۆ ئامادەکە بوغرا نەبێ بەوەی کە چەند ڕۆژگارێکی هەیە لەسەر زەوی موهەلەب حاکمی بەسڕا بێ حاکمی بەسڕا بێ مالکی کوڕی دیناری بینێ زۆر بە پۆزەوە ڕۆ مەجموعەی خەڵکی لەگەڵایە و باڵی فش کردووەتەوە بە پۆزەوە ڕۆ مالکی کوڕی دینار پێ فەرمێ ئەو ڕۆشتنەی تۆ حەرامە لە یەک شوێنانە ئەڵێ لە کوێ؟ ئەڵێ لە جیهادا بەرامبەر بە کافران. تۆ بۆت نییە بە پۆز و بە تەکەبور و فشەوە بڕۆی. پیاوی لە بەرامبەر کافراوە بڕۆ. ئەوە بێ وابێ. أذلة على المؤمنين أعزة على الكي على الكافرين. مهلە بەڵێ نازانی من کێم؟ وازانێ ئەمە لێ ترسی ئەگەر بزانێ والیە و مهمەوەمانە. ئەڵێ تۆ سەرەتاکەت نوتفەیەک بووە وەکو ذەڕ. تۆوێک بووی، سپێرمێک بووی بە چاو نەبینراوە، بە میکرۆسکۆپ ببینرێ. کۆتاییەکەش ئەفەرمێ جیفة قذرە. کەلاکێکی بۆ گەنەکەی لە ناو قەبرەکەت. ئەوە تۆی، تۆ چی دیتر، هەرچی مەلیکی پاشایی، مەسئولی، هەرچی هەی. وفی وسطها تحمل العذرە. لەو بەینەشا تۆ ناوسکە چی تیا بوو، پیسایی تیا بوو. خۆمان ناوسکمان لەسەر پیسایی تیا. ئیتر چی پۆز لێی؟ ئەفەرمێ بە مالک، لقد عرفتنی حق المعرفە، ئەڵێ بەڕاستی منێ ناسی چاک چاک. جا کار بە دەستی ئەوسا ئەو کۆمەی ئێستا نەبووە گەر بەری چاوە کلی پێوەیە بوفڕێنێ و سەرێ بڕێ. نەوەڵا تۆزێ ویژدانیان نەبوو تۆزێ ئەخلاق و دینیان تیا بوو قبوڵیان ئەکرد و ئامۆژگاریان وەرەگرت نەک توندتر بن بەرامبەر بە ئامۆژگاری و خراپتر بن بە ئامۆژگاری خۆیان. بەڕاستی ئیبن مەسعود دەفەرمێ، السعید من وعظ بغیره، ئینسانی دڵخۆش، ئینسانی سەرفراز، ئەوەی کە بەهەشت بەدەست هێنێ، ئەو ئینسانەیە کە پەند وەرەگرێ لە غەیری خۆی. ئەو خەڵکە ئەبینی چۆنە، تۆ وا مەبە. ئەو خەڵکە ئەبینی چۆن ڕۆشتووە، تۆ وا مەڕۆ. ئەو خەڵکە باشەش ئەبینی چۆن ڕۆشتووە، تۆ وا بڕۆ. پەند وەرگرە لەمانە. جا بۆیە بەڕاستی ئەم پێشهاتانەی مردن شایستەی ئەوەیە کە ئینسان لە خەیاڵیا بێ و بیری لێ بکاتەوە، بۆی کە پێی گەشت، پێی گەشت بزانێ چۆن مامەڵەی لەگەڵ بکا و ئەمانەی کە من بۆ ئێوەم باس کرد لە قورئان و لە حەدیث و لە ئەقوالی سەحابە و تابعین هەمووی بۆوە بوو کە بزانن ئەمانە زانیویانە چییە و خۆیان بۆ ئامادە کردووە هەرچەنە لەوانەیە ئەم باسە تۆزێک نامۆ بێ بە خەڵکی نەزانن کە تەفسیڵاتەکەی بەو شێوەیە بەڵام ئیترەوەی کە من لە دیراسەتی خۆما بۆ تەفسیری ئەو ئایەتانە کە پێی گەشتووم گەشتووم بەم دەرەنجامە کە ئێستا پێشکەشی ئەوم کرد. داواکارم لە اللە جل جلالە بیکاتە مایەی خێر بۆ هەموو لایەک والحمد للە رب العالمین.